ئێمە وەکو کۆمەڵە گەنجی سەربەخۆ ڕێکخراوی ژیان ئەمڕۆ خڵاتی لە زەمان بۆ 25 کەس هاوی سرایی سنووی گەمیان کرد کە ئەمانە هاوکار و پاڵپشتی خەڵکی هەژار و کەمدەرامەتی سنووی گەمیا بن و لەلایەن خۆیان وارێکە بۆ خۆی بە پێی توانای خۆی هاوکاری خەڵکی سنووی کردووە. ئێمە وەکو ئەم کۆمەڵە گەنجە سەربەخۆ و ڕێکخراوی ژیان 3000 کەس بە کەمدەرامەت و هەژار و هەتی منداڵی بێسەپەش هاوکاری دەکەن و نزیکەی 250 منداڵی بێسەپەش و بێباوک لەلای ئێمە هاوکاری دەکات و لەگەڵ ئەوەشە دوو زواج بە کۆمەڵمان کرەوە ڕێکخراوی ژیان و کۆمەڵە گەنجانی سەربەخۆ بۆی بتوانین خزمەتی چین و کێشەکانی کۆمەڵگەی گەرمیان بکەین. ئێمە بەردەوام دەبین لە مانگی ڕەمەزانیشە بەردەوام کاری خێرخوازی بکەین و هەڵشە دەین مرۆڤ دۆستانە لەگەڵ چین و کێشەکانی خەڵکی گەرمیان ئەوانەی کە پێویستیان بە هاوکاریە ئێمە هاوکاریان بکەین.